عزیزان و خوشویستان مژدە بێلێتان چەند ڕۆژێکی تر میوانێکی عزیز کە ساڵێکە چاوەڕوانین بە ڕێوەیە و وا ئەگاتە لامان خۆشبەختی بۆ ئەو کەسەمان کە خوای گەورە دەرفەتی پێ ئەدا و ئەگاتە ئەو مانگە پیرۆزە کە مانگی پیرۆزی ڕەمەزانە مانگی ڕەمەزان مانگێکە شای مانگەکان مانگی پیرۆزی ڕەمەزان هەلوو فرسەتێکە لەلایەن خوای پەروەردگارەوە بۆ ئەوەی قەرەبووی هەموو ئەوانە بکەینەوە کە لە دەستمان دەرچوونە درێژایی ئەو ساڵە و بەخۆمان بچینەوە بە هەر هەڵەوپەڵەیەکمان کە لە ماوەی ساڵی ڕابردووا کردوومانە بۆیە پێویستە بە بەرنامەوە بچین بۆ ڕەمەزان بۆ ئەوەی بە قازانجی گەورەوە لێی دەرچین بەرنامەکەشمان پێویستە لەسەر سێ ئاست بێ ئاستی یەکەمی لەسەر تاک بێ چونکە بەڕاستی ئێمە ئەگەر بمانەوێت کۆمەڵگە بگۆڕین و بمانەوێت دەوروبەر بگۆڕین ئەبێتە سەرەتاوە لە خۆمان و دەست پێ بکەین لە خۆمان و دەست پێ بکەین بەوەی کە بەخۆمان بچینەوە تەوبەیەکی ڕاستەقینە بکەین لەگەڵ خوای پەروەردگارە بەخۆمان بچینەوە بە نیەتەکانمان بچینەوە سەیری نیەتەکانمان بکەین بزانین نیەتەکەمان بەمدی و بەودی و ڕۆیشتووە یاخود نیەتەکەمان ڕاستە و ڕاست بەرەو لای خوای پەروەردگار بەرز کردووەتەوە هەر کار و کردەوەیەکمان کردووە تەنیا نیەتمان خوای پەروەردگارە و ئەوجا ئاشنا بینەوە لەگەڵ قورئان ئاشنا بینەوە لەگەڵ دوعا ئاشنا بینەوە لەگەڵ چاکە و چاکەکاری بەخۆمان بچینەوە دوعا زۆر بکەین لەم مانگە پیرۆزە بۆ ئەوەی لەسەر ئاستی کەسی بە جوانترین پلانەوە لێی دەرچین خاڵی دووەم کە زۆر گرنگە بیکەین ئەزیزان و خۆشەویستان ئەویش ئەوەیە لەسەر ئاستی خانەوادگیمان لە ڕاستیا زۆر زۆر گرنگە پلانەکەمان لەسەر ئەوەش دابنین بەو پێیی کە خانەوادە لە ڕاستیا بەردی بناغی کۆمەڵگەیەکی پێشکەوتوو و سەرکەوتووە بۆیە ئیسلام گرنگی زۆر زۆری داوەتە خێزان ئێمە ئەگەر بمانەوێت لە ڕاستیا کۆمەڵگەیەکی جوان و پاک و چاک بینا بکەین پێویستە لە سەرەتاوە لە یەکەمین خشتی بناغەکەی وە دەست پێ بکەین کە خێزانە بۆیە خێزانە بێ لە پلانەکەمانە بەرنامەی جوانمان بۆی داڕشتە بێ و بەرنامەی جوانمان بۆ دانابێ بۆ ئەوەی بتوانین خزمەت لە دەوروبەرەکانمان بکەین دیسان ڕەمەزان ئەم شانسەمان پێدا لە مانگی پیرۆزی ڕەمەزانە دوو جار لەسەر سفرە کۆبینەوە جارێک بەیانیان و جارێکیش ئێواران لە کاتی فتارکردنە ئەم دوو جارە بکەینە هەلێک بۆ ئەوەی ئەو قیەم و بەها جوانانەی کە هەڵمان گرتووە بیچێنین لە مناڵەکانمانە لە نەوەکانی داهاتوومانەوە خاڵی سێمیش لە ڕاستیا زۆر زۆر گرنگە ئازیزان کە ئێمە تەنیا خەمی خۆمان و خانەوادەکەمان نەبێ خەمی گشتیش هەڵگرین و خەمی کۆمەڵگەکەمان هەڵگرین بۆیە پلان و بەرنامەیەکمان هەبێ بۆ کۆمەڵگە بۆ ئەوەی چۆن خزمەتی کۆمەڵگەکەمان بکەین چۆن خزمەتی هاوڵاتیانمان بکەین چۆن خزمەتی برا موسڵمانەکانمان بکەین و چۆن بتوانین ئێمە لە ڕێگەی خزمەتکردنی خەڵکەوە پاداشتی گەورە بەدەست بێنین چونکە گەلێک عیبادەت هەن کە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم و لە قورئانشا جەختی لێکراوەتەوە کە گرنگە ئێمە لە ڕێگەی خزمەتکردنی خەڵکەوە بەهەشتی خوای پەروەردگار بەدەست بێنین ئێمە ئەتوانین لە ڕێگەی دڵخۆشکردنی ئەوانی تر لە ڕێگەی خزمەتکردن بە ئەوانی تر لە ڕێگەی پەرۆشی بۆ چارەسەرکردنی کێشەی ئەوانی تر بگەینە بەهەشتە بەرینەکە و بگەینە کەناری ئارامی بە ئومێدی ئەوەی لە مانگی پیرۆزی ڕەمەزانە ئەم سێ پلان و بەرنامەیە لە یاد نەکەین بە جوانی لە مانگی پیرۆزی ڕەمەزان دەربچین بە قازانجێکی گەورەوە.